ئایارگیز بیرت لە وەکردوتەوە پێش وەرزش کردن ئەو مادەیە وەرگریت ئەگەر بڕی 4000 میلی گرامی بخۆیتەوە چی ڕوودەدات؟ ئایا زۆر خواردنەوەی دەبێتە هۆی مردنی کەسەکەن؟ کافاین بەئێسکەرە کاتیەکە وەرگرتنی کافاین پێش وەرزش کردن توانای بەرگەگرتن و ئێزی کەسەکان زیاد دەکات یارمەتیدەرێکی گرنگیشە بۆ دروستکردنی ماسولکەی زیاتر بەڵام زیادەڕەوی کردن لە خواردنیدا دەکرێت مەترسیدار بێت گەنجێک لە تۆڕە کۆمەڵایەتیەکاندا چالنجێکی ئەنجامدا بۆی بزانێت چی بەسەر جەستەی دادێت ئەگەر بڕێکی زۆر کافاین وەربگرێت بۆیە ڤیدیۆیەکی بڵاو کردەوە بە ناوی چالنجی شێتانەی 4000 میلی گرام کافاین وەرگرتنی 400 میلی گرام کافاین پێش ڕاهێنانکردن بڕێکی زۆرە و دەکرێت کاریگەری لاوەکی بۆ هەندێک کەس دروست بکات لە کاتێکدا ئەم گەنجە بڕی 4000 میلی گرام کافاینی خواردووە کە ئەمەش دەهێنتە مەترسیدارترە ئەم چالنجە پڕ سەرکێشیە وای کرد ڤیدیۆکەی بە شێوەیەکی بەرفراوان بڵاو ببێتەوە و بینەرێکی زۆر بەلای خۆیدا ڕابکێشێت سەرەڕای مەترسیەکەی وەزەیەکی زۆری بە گەنجەکە بەخشی لە کاتی ڕاهێنانیدا بە جۆرێک ئەستی بە هیلاکی نەدەکرد بەڵام لەگەڵ ئەوەشدا چەند کاریگەریەکی لاوەکی لێکەوتەوە وەی ئامۆژگاری بینەرەکانی کرد کە کارێکی لەو شێوەیە ئەنجام نەدەن چونکە وەرگرتنی ئەو بڕە زۆرە کافاینە بیرۆکەیەکی باش نییە و لە هەندێک باردا لەوانەیە ببێتە هۆی گیان لەدەستدان پرسیارەکە لەوەدایە کە ئایا پێویستە دوور بکەوینەوە لە کافاین لە کاتی وەرزشکردندا کافاین دەبێتەوەی زیادکردنی توانە و بەرگەگرتن لە کاتی وەرزشکردندا و یارمەتیدەرێکی باشە بەوەی کەسەکە باشتر ڕاهێنان بکات بەڵام کێشەکە لەوەدایە جەستە بەو کافاین ڕادێت و بەردەوام داوای زیاتر دەکات بۆ ڕزگاربوون لەم بارەش پێویستە کەسەکە لە هەفتەیەکدا دوو یان سێ جار کافاین وەربگرێت بە بڕێکی کەم کە ئەویش 50 بۆ 100 میلی گرام بێت لە دوای ئەوەوە دەتوانێت وردە بڕەکەی زیاد بکات بەڵام ئەگەر کاریگەری لاوەکی لێکەوتەوە دەبێت ڕاستەوخۆ سەردانی پزیشک بکات و واز لە بەکارهێنانی ئەو بەهێسکەرە کاتیە بهێنێت